یەک کۆمەڵ فەرمایشتی پێغەمبەر هەن صلی اللە علیە وسلم ڕوو ئەکەنە ئێمە بە بادی ڕوو، پەلەکەن، موسابەقەکەن لەگەڵ یەکترا، زوو بارگەتان بپێچنەوە، کۆڵتان ئامادەکەن. یەکەم فەرمایش لەو فەرمایشتانە خۆشەویست صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ بادروا بالأعمال فتنا، ئاگاتان لێبێ پەلەکەن زوو دەست بپێچنەوە با هەڵپەتان بێ. تەبەن ئەم دینە هەموو شتێکی تەئەنی و لەسەر خۆیە، بابەتی قیامەت و ئاخرەت و کارکردن بۆ ئاخرەتت بریتیە لە پەلەکردن. بۆیە فەرمێ سارعوا إلى مغفرة من ربكم، پەلەکە، یا سابقوا إلى مغفرة من ربكم، پەلە بکە، مسابقەکەن لەگەڵ یەکترا. ئەفەرمێ پەلەکەن لە کردەوەکانتان، کۆمەڵێ فیتنە بەڕێوەیە کە قطع الليل المظلم، شەوێکی تاریکی ئەنگوستە چاو چۆنە، ئا بەو شێوازە ئەوەندە تاریک ئەبێ و فیتنەکان ئەوەندە زۆر ئەبن بە شێوازێک یصبح الرجل مؤمنا ويمسي كافرا، کەسێکی ئیماندار بەیانی ئەکاتەوە بە ئیمانەوە ئێوارە ئەکاتەوە بە کافری، یا ئێوارە ئەکاتەوە بە ئیمانەوە شەوی بەسەرا یێت بەیانی ئەکاتەوە کافر بوو. ئەفەرمێ لەو ڕۆژگارە یبیع دینه بعرض من الدنیا، دینەکەی خۆی ئەم بەرنامەشینەی خۆی بە تۆسقاڵێ لە دنیا، شتێکی عەرەزی کاتی ئانی لە دنیا ئەفرۆشێ، دینەکەی لەدەست ئەدا بۆ تۆزێ ماددە، بۆ تۆزێ پارە. فەرمایشتەکان زۆرن، چەند دانەیەکیان لە خزمەتتانا باسەکەم، چونکە وشەی بادیڕو لە هەندێ لە فەرمایشتەکانا بادیڕو بالاعمال فتنا، بادیڕو بالاعمال سبعا، بادیڕو بالاعمال ستا، بادیڕو بالاعمال اربعا خمسا، هەموو ئەم ڕیوایەتانە هاتوون لەگەڵ کۆمەڵە ڕیوایەتی ترە. لە فەرمایشتێکا ئەفەرمێ کورە پەلەکەن حەوشت لە ڕێتانە. هل تنتظرون، چاوەڕێی چی ئەکەن؟ چاوەڕێی ئەوە ئەکەن هل تنتظرون الا فقرا منسیا، ئایا چاوەڕێی ئەوە ئەکەن کە فەقیریەک بێتە پێشەوە بەسەرتانا کە منسی بێ، منسیا هەرچی شتە لەبیرتان بەرێتەوە. تەبەن ئینسان جاری وا هەیە لە فەقیریە کۆتە بێ، حچی نامێنێ، شتەکانی خۆی لەبیر ئەکا. تایبەت فەقیریەک کاتێک کە ئینسان لە ئەواخیری عومریا تووشی ئەبێ، لە کاتی پیریا تووشی ئەبێ، زۆر شتی لەبیر ئەباتەوە ئەو فەقیریە. بۆیە گەنجەکان عولەما ئەفەرموون پێش 40 ساڵی ئیقتسادی خۆت کامیل کە، لە دوای 40 ساڵی تر تۆ پارە سەرفەکەی، وردە وردە هیچی پێ نامێنێ، لە خۆتا سەرفی ئەکەی لە دەور و بەرا، ئیتر ئەبێت تەواو کۆتاییت پێ. ئاگات لێ بێ چاوەڕێی چی ئەکەی بۆ ئەعمالی صالح جێبەجێ ناکەی، چاوەڕێ وەکەی فەقیری بێ بەسەرتا شتت لەبیر بەرێتەوە، یان ئەوەندە دەوڵەمەند بی مطغی بی، دەوڵەمەنێکی وا تووشی طغیانت کە، تووشی ئەوەت بکە کە لە ڕێ لا بدەی، چونکە دەوڵەمەندی زۆریش ئەگەر بە ڕەحمەتەوە نەبێ ئینسان کوێر ئەکا، تووشی زوڵمی ئەکا. چاوەڕێی چی ئەکەن؟ چاوەڕێی ئەوە ئەکەن کردەوەکان بکەن بە پەلە، چاوەڕێی ئەوە ئەکەن کە کوتوپڕ نەخۆش کەون، نەخۆشیی وا مفسدن واتان لێ بکا، فەساد لە لاشەد و بەشی زاهرتانا دروست کا، نەتوانن هیچ جوڵە و حەڕەکەیە بکەن. پەلەکەن لە کردەوەکانتان. چاوەڕێی چی ئەکەن؟ ئەتانەوێت چاوەڕێی پیرێ بکەن کە مفندە، هەرچی بیرۆکە و فیکر و قسە و ئەمانە هەیە لە زیهنی تۆیە هەمووی کاول ئەکا بەسەر یەکا، مفندە، تفنید آراء و حتی قسەش ئەکا، قسە لە ژوێنی خۆیان نامێنێ ئەوەندە پیرە بی. لکی لا یعلم من بعد علم شیئا، لە دوای ئەو هەموو عیلمەی کۆت کردوتەوە یەکە یەکە ئەیدەیتەوە هیچی پێ نامێنێ. ئەو موتا مجهزا، یا چاوەڕێی چی ئەکەن؟ ئەتانەوێ مەرگ بێتە سەرتان و کۆتاتان کا. ئەو الدجال، یا چاوەڕێی دەجال ئەکەن، فشر غائب ينتظر، خراپترین شتێکی غائب کە ئێوە چاوەڕێی کەن و بێ بۆتان بابەتی دەجالە. یان چاوەڕێی ساعە و ڕۆژی قیامەت ئەکەن، فیتنەکانی ئەکەن، فالساعة أدهى وأمر. زۆر کات ئینسان لە باسی ساعە ئەخیر قسەیانە کە باسی نیشانەکانی قیامەتە کرێ وەڵێن ساعە نزیک بۆتەوە غەمی لێ نایە. ئەزانن ڕۆژی قیامەت نایەت بە پێی فەرموودەی پێغەمبەر صلی الله علیه وسلم لا تقوم الساعة إلا على شرار الخلق. کامەی زۆر خراپە لەسەر زەویە قیامەت بەسەر ئەوانە دێ. بۆ ئینسان زۆر خەوفەکە کاتێ باسی عەلاماتی قیامەت و عەلاماتی ساعە ئەکا. ئەم فەرمایشتانە بە ئێمە ئەڵێن کردەوەکانت تەواو کە، مسابەقەکەن لەگەڵ یەکترا، چاوەڕێ مەکەن لە کوتوپڕێکا ئینسان تەواو ئەبێ، ماڵئاوایی ئەکا، ئێرە بەجێ ئەهێڵێ. ئەبێ فریای خۆی کەوتبێ، دەستی خۆی پێش خستبێ، چۆن مانگی 14 ئاوا گەش و پڕ بۆتەوە، ئەبێ هەگبەی پڕ کردبێتەوە پێش ئەوەی ئەمانە چاوەڕێی بکەن.